جایت ستاوتانە بێ بینەرانی شارپرس لە کۆتا کاتژمێرەکانی ساڵی 2021 و پێنانە و ساڵی نوێی 2022 نزیک دەبینەوە بەشێکی زۆر لە هاوڵاتیان بە جۆش و خرۆشەوە لە شارڕێی سلێمانی بەشداری مەراسیمی ساڵی نوێ دەکەن و لێرە چەند چالاکیەک بەڕێوە دەچێت دەمەوێت هاوڵاتیان وەربگرم لە بەشداریان لە ئاهەنگی ساڵی نوێ سڵاوە لێبێ ڕاستەوخۆ لەگەڵتم دیارە ناوێت سەرپات سڵاوە لێبێ بە شوێکی ڕاستەوخۆ لەگەڵتم بەشداریەوە لە ئاهەنگی سەری ساڵی نوێ هەستان چۆنەوە پێتانایە ساڵی نوێ چۆن ساڵەکەوێ بە تایبەتی بۆ هاوڵاتیان هەرێمی کوردستان وەڵای شە ساڵی نوێ بێ ساڵێک زۆر خۆشە ئینشەڵڵا ئەو ساڵی کە 2021 هەموو خەم و کێشەی عێراق و کوردستان و هەمی بێکجا تەواو بێ ساڵی 2022 ساڵە زۆر خۆشە بێ ساڵێکی پڕ خۆشی و بۆ هەموو ئیسلام و هەموو دەوڵەتی ئیسلامە بێ ئینشەڵڵا زۆر سپاس. سڵاوە لێبێ سڵاوە لێبێ بە شوێکی ڕاستەوخۆ لەگەڵتم بەشداریتان چییە لە سڵاوە لێبێ کاکەوە بەشداریتان لە ساڵی نوێی 2022 ئەم ساڵ کە بێتەوە بەشێک لە هاوڵاتیان پێوایە کە درێژکراوەی هەمان ساڵە پڕ لە قەیراناوەکانە بێت پێشبینی تۆ بۆ ساڵی نوێی 2022 چییە؟ سەرەتا پیرۆزبایەکەم لە خەڵکی کوردستان لە هەموو باوڕۆ دۆستەکانم لە ئێوەش تەمەناکەم کە ئەو ڕووداوە ناخۆشانە چ لەباری سیاسی و چ لەباری ئابووری کۆمەڵایەتی کە ڕوویاندا دووبارە نەبێتەوە بارودۆخی عێراق و بارودۆخی هەرێمی کوردستان بارودۆخێکی کراوەیە گونجاوە بۆ ئەوەی کە بەم شێوەیە بمێنێ گونجاوە بۆەوەی کە ڕەنگە ینی بەرەو باشتر بچێ نسبیەن بە ڕێژەیە نەک بە شێوەیەکی وا هەموو گوزەران باشتر بێ یان مەسەلەن بە تایبەتی عێراق جیاوازە لە کوردستان معارەزە بۆەوەی کە وەزعی عێراق خراپیش ببێ ینی بارودۆخی عێراق بارودۆخێکی ئۆپنە کراوەیە بارودۆخێکی نییە پێشبینیەکی لە 100% لەسەرکەی بەڵام بۆ تەقدیرم ئەمێنێتەوە سەرێزە سیاسەکان چۆن سیاسەتیان هەڵوێستیانە گۆڕ ئەمێنێتەوە سەر هەڵوێستی خەڵکیش کە چۆن بێتە مەیدان هەندێ سیاسات هەندێ هەڵوێست هەندێ بڕیاری حکومەت ڕێگە بێنەدا بەس تەمەناکەم ئەم خۆشی کە خەڵکەوە تا ینی سێری کە بە تۆزێک گوڵۆک و بە تۆزێک مۆسیقا خەڵک ئەوێ بە شادی بشی ئەوێ بە خۆشی بشێ لەبەرەوە تەمەناکەم کە ینی ئەو ێزە سیاسیانە تایبەتی دەسەڵات زیاتر بەخۆیان نەبچنەوە خەڵکیش پێویستە هەڵوێستی زیاتری هەبێ لە بۆ دیفاع لە مافی خۆی ساری خەڵک بەم شێوەیە کە دەیبینن لە ئێستادا لە شارڕێی سالم ڕێژەیەکی زۆر لە هاوڵاتیان بەشدارن لە مەراسیمەکەدا پێت وایە ئەمە ئومێدی خەڵکە بۆ ساڵی نوێی 2022 ئومێد لەلای ئینسان نابڕێ لای ئینسان نابڕێ میشە ئینسان ئارەزوومەندە بەوەی باشیانێکی خۆش بشی بەمەوەی ئەو دۆخە سیاسی و خراپەی بەردەوام هەبووە لە ناوچەکەی و وای کردو کە ئینسان زۆر جا تووشی بێئومێدی بەڵام بە تەبیعەتی حاڵی ئینسان خۆی حەزی بە خۆشبەختی و ژیانە ئەمانە ئەگەر سەڵات بیر بێت لەمە بکاتەوە بێت تێبگایتر بەس ئەم بارودۆخی خراپەی سپاس بۆ ئێوە Yeah.
سڵاوتان لەبێ بەشەیەکی ڕاستەخۆ لەگەڵتانم دیارە بەشێک لە وڵاتیانەی کە لە ئێستادا هاتوونتە دەرەوە وا لە ئێرە دەیانەوێت بەشدار بن لە مەراسیمی یاخود پێشوازی لە ساڵی نوێی 2022 هەرەندێکیان نایانەوێت کە قسە بۆ دەژەکانی ڕاگەنکەن. سڵاوتان لەبێ بەشەیەکی ڕاستەخۆ لەگەڵتانم چ هەستێکتانەیە کە پێشوازی لە ساڵێکی نوێ دەکەن وەکو ساڵی 2022 پیرۆزبایی لە کێیەکەی لە ساڵی نوێە پەیامت چییە لە ساڵی نوێی 2022 پیرۆزبایی لە هەموو لایەکەم لەگەلی کوردستان هیوادارم ساڵێکی پڕ خۆشی بێ بۆ هەموو لایەک هیوادارم ساڵێک بێ نەهامەتەکانی خەڵک و ناخۆشیەکانی هەموو لایەک کۆتایی پێبێ. ئەمە چیە بە دیاریکراوی بۆ دەسەڵاتدارانی یاریمی کوردستان کە لە ساڵی نوێ ئاوەڕی جدی لە هاوڵاتیان بدەنەوە کە هاوڵاتیان هیلاکی دەستی کۆمەڵە قەیران و کێشە و گرفتن؟ وەڵا هیوادارم ئەوانیش بە خۆیان نابچنەوە بیرێک لە خەڵکی بکەنەوە یعنی بەڕاستی هەمووی لە نەهامەتی و ناڕەحەتیایە تاکەی بەسە ئیتر ینی خەڵکی ژیانی ئەوێ خۆشی ئەوێ بە تایبەتی گەنجانی ئێمە. تۆ پەیامت چییە لە ساڵی نوێە؟ پێم هیچ ناگەێنێ ینی لەم ڕۆژەیە چونکەوەی کە ئەم ساڵی منە سای داهاتوو خراپترە بێ بەس هیواداری وان نەبێ. سڵاو دەبێ بەشەیەکی ڕاستەوخۆ لەگەڵتم پێشوازیتان لە ساڵی نوێی 2022 چ پەیامێکتان هەیە بۆ لە ساڵی نوێداوە چەند کاتژمێرێکی پێدەنێ نێو ساڵی نوێ هەندێک لە وڵاتیان پێیان وایە کە ساڵی 2022 هەمان شێوەی ساڵەکانی تر دەبێت پڕ لە قەیران و کێشە دەبێت هەندێکیش بە ئومێدەوە لێی دەڕوان ئێوە پێشبینیتان چ بۆ ساڵی نوێ؟ بێگومان مرۆڤ بێ هەر بە هیواوە بژی مەرج نییە ساڵانی ڕابردوو کە ناخۆش بوو کێشە و ینی کۆمەڵێک کێشە هەبوو بۆ گشت جیهان بەهۆی کۆرۆنا بەهۆی ڤایرۆسەکان یان بەهۆی کۆڤید 19 بەڵام وەکو نێتەوەی کوردش بێگومان ئەم چەند مانگەی ڕابردویان ئەم لە نیوەی دووەمی 2020ەکە بەهۆی کارەساتی نەقومبوونی ئەو هاوڵاتی خۆشەویستانەی کوردستان یەکمانەوە کارەساتێکی گەورە بوو جێگەی ناڕەحەتی و لە هەرێمی کوردستان جایتر دۆخی خەڵک بگەڕێتەوە ئەو دۆخەی کە هیچ کێشە و گرفتێک نەبوو کێشەی موچە نەبوو کێشەی نەوت نەبوو کێشەی کارەبا کە هەرچەندە لە ڕابردووە کێشەی کارەبا ئەوانەی کێک لە کێشە هەرە سەرەکیەکان بەڵام پێ دوایە ئیتر هاوڵاتیان هەرێمی کوردستان لە ساڵی 2022دا لەم کێشە و ئەزمەقە و قەیرانانە دەربچن بێگومان ڕاوبۆچوونی جیاوازەیە لەسەر ئەو شتانە بەڵام مەرج نیە ئەمەیت لە ساڵە ڕابردووەکە ئەو هەموو نەهامەتیمان بینەوە یاخود لە ڕووی سیاسەکەەوە لە ڕووی ئابووری و لە ڕووی دارایی خەڵکی کوردستان بەگشتی عێراقیش بێگومانەوە مەرج نیە بەڕای من یعنی هیوا هەیە و زۆر هیواشم پێ هەیە کە لە داهاتوە بەتایبەتی لە دوای تەشکیلکردنی و دروستکردنی حکوومەتی عێراقی و ڕێکەوتنی بینی هەرێم و حکوومەتی عێراقی حکوومەتی فیدرالی لەسەر کۆشتەکان لەسەر کۆشتەکان بەتایبەتی مەسەلە تۆ چ پەیامێکت هەیە لە پێشوازی ساڵی نوێدا دەتەوێت لە 2022 زیاتر لەو ساڵدا چ پەیامێکت هەیە بۆ هاوڵاتیان و بۆ دەسەڵاتداری هەرێمی کوردستان بە دیاریکراوی چ پەیامێکت هەیە بۆیان
کە ئاوڕێ جدی لە هاوڵاتیان هەرێمی کوردستان بدەن. گیانەکەم دەست و چاو خۆش بێ بۆ ئەم بەسەرکردنەوەیە پیرۆزبایی ساڵی نوێ لە سەرجەمگەلی کوردستانەکەم. هیوادارم ساڵی کۆتایی هاتنی سەرجەم نەهامەتیەکان بێ. هیوادارم کە ساڵی سەرهەڵنەگرتنی ئەو هەموو گەنجە بێ کە سەری خۆیان هەڵەگرن بۆ تاراوگە بەسەیتر کۆچکردنی گەنجەکانمان و فەوتان و لە ناوچوونیان. هیوادارم ساڵی کۆتایی پێهاتنی ستەملێکردن و بەرامبەر بە خانمان و ژنان بێت. تا چەند گەشتبینی لە ساڵی نوێدا ئەوانی کە باست کرد؟ وەڵاهی گەشتبینیەکی وامان نیە چکە ساڵی تازە بەس بەڕێکردنی ژمارەکانە لە کوردستانە بەداخەوە. بەڵێ بەڕێزانەوەی کە بینیتان دیارە بەشداری ڕۆژەیەکی زۆر لە هاوڵاتیان لە هەرێمی کوردستان و لە پارێزگای سلێمانی و ڕۆژەیەک لە گەشتیاران کە لە ناوڕاست و خوار و عێراق سەردانی پارێزگای سلێمانیان کردووە. بەشداری ئاهەنگی پێشوازی لە ساڵی نوێی 2022 دەکەن. دیارە لە ماوەی ڕابردوودا هەرێمی کوردستان با دەست کۆمەڵی کێشە و گرفت و قەیرانەوە دێناڵان کە ئەمەش تاوەکو ئێستاش بەشێک لەو قەیرانانە کاریگەری لەسەر دەروون و ژیان و گوزەرانی هاوڵاتیان هەیە. بەشێک لە هاوڵاتیان بەڕەشبینیەوە لە ساڵی نوێی 2022 دەڕوان و پێیان وایە کە ساڵی 2022 درێژکراوەی هەمان ساڵەکانی ڕابردووە کە هاوڵاتیان بەدەست قەیران و کێشە و گرفتەکانەوە ناڵاندویانە. بەشێکی تریش لە هاوڵاتیان بە ئومێدەوە لە هاتنی ساڵی نوێی 2022 دەڕوانن و پێیان وایە کە لە ساڵی نوێی 2022 دا قەیرانەکان کۆتاییان دێت و جارێکی تر خۆشبەختی و ئارامی دەگەڕێتەوە بۆ نێو دڵ و ماڵی تاک بە تاکی کۆمەڵانی خەڵکی کوردستان.